ڕێکەیە. وەڵی کاکە ئەمە ژینگەی دەدەین، عەقی جادە و بانی دەدەین، زەریبەی دەدەین، هەموو شتەکانی خۆمان دەین، بەڵام کە 30,000 دینار هەموو جنوب دەگەڕێن دینارێکمان لێ وەرناگرن، دێنەوە محافەزەکانی خۆمان کوردان 30,000 دیناریشمان لێ وەردەگرن. یعنی مەعادە بە سۆنەرەکە، ئەگەر سۆنەرەکە لە زێڕی دروست بکرا ئێستا حەقەکەی پڕ ببووە، ئەگەر لە زێڕی دروست بکرابایە. یعنی نازانم ئەو 30,000 معنای چیە وەردەگرن، کێشە چیە؟ هەر دەڵێن کۆمپانیا و کۆمپانیا، باسی حکومەتیان نییە. نازانم دەلێن گۆ جادە جادەتان لێ تێک دەچێت، جادەمان لێ تێک دەچێت کە جادەکی دروستی دروست کەن بۆ بە جادەی سەرەکی خۆمان پێداچین، بەڵام ئەمە ڕەوانی ئەو گوندانە دەکەن، ئەو گوندانەش جادەکی خەفۆکە و تەسک و گچکەیان لۆ دروست کرا، هەمووی بەناو گوندەکاندا دەچێت، پێیان ناخۆشە ئەوانیش هەر دەلێن ئەنگۆ پێدانێن بەردمان داوێنێ و نازانم چ دەکەن، هەموو شتێکمان لەگە دەکەن، ئەمەش هەر قبوڵمانە، حەقی خۆیانە، ئا بەڵێ حەقی خۆیانە، حەقی خۆیانە، بە چێ دابچین ئەمەش؟ جادەکمان نیە پێدا بڕۆن. لە ماوەی چەند ڕۆژێکا چوار کەس گیانیان لە دەست داوە، بەڵام ئەمجارە دەبێتە 10 کەس و 20 کەس و 30 کەس. هەموو ماڵێک دەبێت تازەیەکی لێ بێ، هیچ شتێک هیچ خۆشیەک نامینێ لە ئەوە. بەڕاستی ئەوە کە دەیبینن کە وەزعەکە ئەوهایە خەڵکە زۆر وەڵی بۆمان گرتووە کە چارەسەرێک دابنێن. بەڕاستی توچی ئەمە حەچی دێت بەس بەر بە یەک سایدەکانە دەبن. بۆیە من داواتان لێ دەکەم لایەنی پەیوەنددار چارەسەرێکی جدی بۆ ئەم کێشەیە دروست بکەن و ئێمەش وەکو هاوڵاتی هاوکاریان دەبین، ئەوەی بە ئێمە دەبێت بتوانین هاوکاریان دەبین. هیوادارم چارەسەر بکرێت. لەگەڵ ڕێز و خۆشەویستیم بۆ ئێوەدا زۆر سپاس. ئێمە بەردەوامە بین، ڕێگاکەمان داخستوە، ئێستا ناردومانە شۆفڵ بێ خۆڵەکە ڕوەکەین، ساترێک دروست دەکەین تەنها ڕێگای قەمەرە هەبێتن خەڵکەکە بتوانێت هامشۆ بکاتن تاکو ڕێگای ئەمانە نەچنەوە شوێنی پێشووی خۆیان کە ڕێگای کۆیە نەحی ئاشتی بووە. ئێمە ڕێگە نادەین هیچ بارهەڵگرێک بە ناو تەقتەقا ڕێگای کۆیە تەقتەقا تێپەڕێتن. ئێمە لە نزیکی سەعات کاتژمێر 3 پاشنیوەڕۆ ڕێگاکەمان گرتووە، بەردەوامیش دەبین، بە هیچ شێوەیەک ڕێگا نادەین. وەلو ئێمە گوناحیان نییە و سایەقانەش ئەوانیش بەستەزمانن، ڕێگایان دوورە، لە ڕێگای دوورەوە هاتوون، زۆربەیان بە ڕۆژوونە، بەڵام ئێمەش لەبەر هۆکاری ڕێگرتنەکەمان جادەی کۆیە تەقتاق جادەیەکی بچووکە تەحەملی بارهەڵگر ناکاتن. ئێمە ڕۆژانە تەڵەبەی خوێندکارێکی زۆرمان هەیە، زیاد لە 30 پاسمان هەیە ئەڕۆن بۆ جامیعەی کۆیە، لەو ڕێگای حادیسەیەک و پاسێکمان تڕێلەیەک لێیدا، کچ و کوڕی ئەم شارەن هەمووی ئەبنە قوربانی و دوایش هیچ تەعویزێک ناکرێتەوە و حکومەت فاتیحایەک دەخوێنێ و بەیاننامەیەک دەرەکا و تەواو. کاکە ئیزا کەساتە سەخەر.